دیارە دوای ڕاگرتنی پەخشی کۆن و هێنانی پەخشی نوێ لەلایەن کۆمپانیای ناوبراون، ئێمە هەر لە وەکو لیژنەی ڕۆشەنبیری بەدواداچوونمان کردووە. تا ئێستا چەندین قۆناغمان بڕیوە، هەر قۆناغی کۆبوونەوە، قۆناغەکانی بانگێشتکردن کە بەڕێوبەری تەلەڤزیۆنەکان و هەروەها بەڕێوبەری کۆمپانیایەکە و قۆناغی کۆبوونەوە لەگەر ستافی وەزارەتی ڕۆشەنبیری، بەڵام بەداخەوە تا ئێستا هیچ یەکێک لە قۆناغەکان ئامانجی خۆی نەپێکاوە، هیچ یەکێک لە بەدواداچوونەکان ئامانجی خۆی نەپێچاوە، تا وای لێهات ئێمە بە ناچاری پەنا ببەینە بەر دادگا و بۆ ماوەی یەک ساڵە کەیسەکەمان لە دادگایە، هەم ئێمە وەکو لیژنەی ڕۆشەنبیری هەم وەکو داواکاری گشتی، واتە دوو سکاڵا لەسەر کۆمپانیا هەیە لەسەر ئەم سیستەمە نوێیە کە هێناویەتی، بەڵام بەداخەوە دادگاش تا ئێستا ئەم کەیسە یەکلایی نەکردەوە، بۆیە ئێمە وەکو لیژنە دووبارە ئەم کەیسەمان هێنایەوە ناو ئەنجومەنی ناو کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگا. ئەمڕۆ لە کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگا بڕیارماندا کەوا ئەم پەخشە کۆنە ئاسایی بکرێتەوە تاوەکو کۆمەڵێک ڕێکاری یاسایی هەیە کۆمپانیا دەیگرێتە بەر، چونکە بەپێی بەدواداچوونەکان تا ئێستا هیچ گرێبەستێکی فەرمی لە نێوان وەزارەت و کۆمپانیا نییە، تەنها مۆڵەتی کارکردنی هەیە، مۆڵەتێکی زارەکی. بۆیە ئێمە هەتا ئەم ڕێکارانە تەواو دەکرێت بڕیارمان داوە وەکو ئەنجومەنی پارێزگا کۆمپانیا دەست بە سیستەمی کۆن بکاتەوە لە سنووری پارێزگای هەولێر. پرسی ئەم کۆمپانیا پرسێکی هەرێمیە و پێویستی بە ئەنجومەنەکانی سلێمانی و دهۆکیش هەیە، ئەم کێشەیە هەر لە سنووری پارێزگای هەولێر نییە، بۆیە ئێمە هەوڵ دەدەین بەیەکەوە بڕیارێکی گشتگیر لە بەرژەوەندی هاوڵاتیان دەربکەین. هۆکارە سەرەکیەکە ئەمەیە، هیچ لایەنێک لە لایەنی حکومی تا ئێستا بە کاری خۆی هەڵنەستاوە، بە کارە جدیاتەکەی خۆی، یانی کەمتەرخەمی لە جیهەتە تەنفیزیەکان هەیە، هەم وەزارەتی گواستنەوەیە، ڕۆشەنبیریە، چونکە ناکرێ کۆمپانیایەک لە سەروی هەموو ئیجرائاتە یاساییەکانی هەرێمی کوردستان بێ. ئەوەی ئێمە بەدیمان کردووە، ئەم کۆمپانیایە دەسەڵاتێکی بەکار هێناوە، دەسەڵاتی خۆی نیە و ڕێپێدراو نیە بە تەواوەتی، بەڵکو ڕەنگە کۆمەڵی ئاسانکاری بەسیتی بۆ کرابێ، ئەو ئیستغلالی ئەم ئاسانکاریانەشی کردووە، هیچ ڕێپێدراوێکی ڕەسمی نیە بۆ ئەم دەسەڵاتانەی کە بەکار دێنێت.